بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه وسلم. موسڵمانانی خۆشەویست لە هەر جێیەک هەن سەلام و ڕەحمەتی خوای پەروەردگارتان لێ بێت. لە خوای پەروەردگار ئەپاڕێینەوە یا ڕەبی خوایە بۆ خاتری ناوە جوانەکانت، بۆ خاتری سیفەتە بەرزەکانت، یا ڕەبی خوایە تاعەت و عیبادەتی هەموو لایەک قبوڵ بکەی، یا ڕەبی خوایە گیان لە گوناه و تاوانی هەموو لایەکمان خۆش بیت، اللهم آمین. بەڕێزەکانم لە یەکەم زنجیرە وانەمان بە ناونیشانی پاداشت لە خزمەتی ئێوەی خۆشەویستدا باسی پاداشتی کردەوەیەک ئەکەین ئەویش پاداشتی تەوبە و گەڕانەوەیە بۆ لای خوای پەروەردگار. بەڕێزەکانم ئەی ئەو کەسانەی کە تاوەکو ئێستاکە غافڵن لە خوای پەروەردگار، ئەی ئەو کەسانەی تاوەکو ئێستاکە غەرق و نوقمی تاوانی خۆیان بوون، وەرن ئێستاکە فرسەتە و تەوبە بکەن و بگەڕێنەوە بۆ لای خوای پەروەردگار، وەڵاهی خوای پەروەردگار لێتان خۆشە بێ، بێ ئومێد مەبن، وەڵاهی هەرچەنێ تاوانت زۆر بێ، هەرچەنێ گوناهت زۆر بێ، وەڵاهی خوای پەروەردگار لێت خۆش ئەبێ، ئەی برا بەڕێزەکەم، ئەی خوشکە بەڕێزەکەم، وەرە تەوبە بکە، بەسێتی تاوان، بەسێتی خراپە، بەسێتی فاحیشە، وەرە تەوبە بکە، وەڵاهی بێ ئومێد مەبە خوای پەروەردگار لێت خۆش ئەبێ. خوای پەروەردگار لە قورئانی پیرۆزدا ئەفەرموێت، لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا. کورە بێ ئومێد مەبە لە خوای پەروەردگار، خوای پەروەردگار لە هەموو تاوانەکانت خۆش ئەبێ، لە هەموو تاوانەکانت خۆش ئەبێ. لەوە موهیمتر و بەڕێزەکانم ئایەتێکی تر لەوە زۆر دڵخۆشتر بەڕێزەکانم ئەوەیە خوای پەروەردگار بۆ ئەو کەسانەی کەوا تەوبەی نصوح ئەکەن لەسەر تاوانەکان و لەسەر خراپە و ئەگەڕێنەوە بۆ ناو ئیسلام و باوش ئەکەن بەم ئیسلامەوە ئەگەڕێنەوە بۆ لای خوای پەروەردگار، خوای پەروەردگار لە ئایەتێکی ترا ئەفەرموێت، إلا من تاب وآمن وعمل صالحا فأولئك يبدل الله فأولئك يبدل الله سيئاتهم حسنات وکان اللە غفورا رحیما. وەڵاهی ئایەتێکی زۆر دڵخۆشکەرە، وەرە تەوبە بکەن و بگەڕێنەوە بەلای خوای پەروەردگار، ئەو کەسانەی کەوا غافڵ بوون لە خوای پەروەردگار و تاوەکو ئێستاکە خواپەرست نەبوون بگەڕێنەوە خوای پەروەردگار هەموو تاوانەکانتان بۆ ئەگۆڕێ بە چاکە، هەموو تاوانەکانتان بۆ ئەگۆڕێ بە چاکە. بەڕێزەکانم خوای پەروەردگار لە ئایەتێکی ترا فەرمێ، وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون. ئەم ئایەتە باسی بڕواداران ئەکا، ئەفەرمێ ئەی بڕواداران هەمووتان تەوبە بکەن و بگەڕێنەوە بۆ لای خوای پەروەردگار، و هۆکارەکەیشی باس ئەکا بۆچی ئەی خوایە گیان، لعلکم تفلحون، بۆ ئەوەی سەرفراز بن، بۆ ئەوەی بەختەوەر بن، بۆ ئەوەی دڵخۆش بن، بۆ ئەوەی براوە بن. بەڕێزەکانم تەوبە بکەن و بگەڕێنەوە بۆ لای خوای پەروەردگار. تا بەرنامەیەک و ئەڵقەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرم. والسلام علیکم ورحمة اللە وبرکاته.